بە ناوی خوای بەخشندەی میهرەبان زۆر خۆشحاڵین ئەمڕۆ بە سەردانی بەڕێز جەنابی مامۆستا عەلی باپیری سەرۆکی کۆمەڵی دادگەری لەگەڵ وەفدی باڵای ئەنجومەنی باڵا کە هاتوون بۆ مەڵبەند. ئەم سەردانە بۆ ئەو مەبەستەیە کە جەنابی مامۆستا وەکو سەرۆکی حیزب و ئەنجومەنی باڵا کە دانە لەگەڵ کادیران و ئەندامانی سنووری مەڵبەند دابنیشن کە لە دانیشتنێکدا تەواوی ئەو کێشە و گرفتانەی کە هەبوون لە ڕابردوو و پێشنیار و سەرنجانی کە هەن لەلایەن ئەندامان و کادیرانی کۆمەڵ و دروست بووە لە نزیکەوە بیگەنن بە جەنابی سەرۆک و بە ئەنجومەنی باڵا کە ئەمە لە خۆی لە خۆیدا کارێکی گرینگە بەڕاستی و قوت و هێزێکە بۆ بۆ ناوچەکە. هیوادارین کە ئەم جۆرە سەردانانە بەردەوام بن، چونکە گوێگرتنی سەرۆک و ئەندامانی ئەنجومەنی باڵا لە سەرنج و پێشنیار و داواکاری کادیرانی مەڵبەند دەبێتە خاڵێکی بەهێز بۆ بەرەوپێشبردنی کاری کۆمەڵ و دەستخستنە سەر کەموکورتیەکان کارێکی زۆر گرینگە و من سوپاسی هەموو بۆ برایان ئەکەم کە بەشدار بوون لە ئەو کۆبنەوەی کە سەرنج و پێشنیاری خۆیان ئاڕاستەی جەنابی سەرۆک و ئەنجومەنی باڵا کردیە. من سوپاسی ئەوانیش ئەکەم بە ناوی مەڵبەندیش بەخێرهاتنی هەموویان ئەکەم.